ماوەیە کە تێرۆریستان پەلامارەکانیان لە ناوچە دابڕاوەکان بەتایبەتی لە خورمات و سەعدی ئەو جەلە و لە چڕتر کردۆتەوە و ئەندامێکی لیژنەی ئاسایش و بەرگری ئەنجومەنی نوێنەرانیش دووپاتی دەکاتەوە. پێویستە سوپای عێراق هەماهەنگی لەگەڵ هێزەکانی پێشمەرگەدا بکات لەو ناوچانە لە پێناو پاراستنی سەروماڵی هاوڵاتیان. هاوکات بە پێویستیشی دەزانێت هێزەکانی پێشمەرگا لەو ناوچانە جێگیر بکرێن. لەلایەکی دیکەوە چاودێرێکی سیاسی عێراقی پێیوایە ئیدارەدانی دۆسەی ئەمنی لە عێراق سەرکەوتوو نەبووە و بەگرنگی زانی پشت بەتوانای هێزەکانی پێشمەرگە و ئاسایش ببەسترێت بۆ پاراستنی ئەو ناوچانە. تاد دۆخی ئەمنی ناوچە دابڕێنراوەکان بەتایبەتیش لە ناوچەکانی سەعدیە و جەرەولە و خورمات و ئاڵۆتر دەبێت و بەهۆی پەلامار و کردەوە تیرۆشتەکان کە بەهۆیەوە ژمارەیەکی زۆر لە خێزانەکانی ئەو ناوچانە ڕوویان لە هەرێمی کوردستان کردووە. بەتایبەتیش کوردانی سەعدیە و جەرەولە ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراق بوونی هێزی پێشمەرگە لەو ناوچانە بە گرنگ دەزانێت و پێشی وایە هەماهەنگی لە نێوان هێزی پێشمەرگە و سوپای عێراقی بارودۆخەکە کۆنترۆڵ دەکرێت و بەرقەراری و ئۆقرەی دەگەڕێتەوە بۆ ئەو ناوچانە. حسن جهاد اندامي انجمن النيران العراق رايغان قيران سوريا كاريغري زوري هي لا سردوخي امن العراق چونكا تيرورستان لا نو خاشي سوريا واد زد كنا نو خاشي العراق بو انجام داني بلا مارات تيرورستكانو ببردوامي ببلان تاكتيكي نيوا كدو تيرورستكان انجام ددن بتايبتيج لنا سكاني سعديو جلولا وخرماتو امش اودر دخات كاو جروبا تيرورستيانا نخشو بلا كانيان غوريو روج دواي روج باري امن العراق او ناوتانا خراب تردبيت ببوچوني اويش دبيت دەستگا ئەمنیەکانی عراق چاو بە پلانەکانیان بخشێنەوە و پلانی تۆکمەتر دابنێن بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆستان. هاوکات ڕاشیگەیان کە حکومەتی عێراقی کاتێک لاوازی دەستگا ئەمنیەکانی بۆ دەردەکەوێت کە ناتوانن سەر و ماڵی هاوڵاتیان و دام و دەستگا حکومەکانی ئەو ناوچانە بپارێزن دەبوایە خۆی دەست پێشخەری بکردایە و داوای هێزی پێشمەرگەی بکردایە بۆ پێی بەشێکە لە سیستەمی بەرگری عێراقی لە پێناو دەرپەڕاندنی تیرۆستان لەو ناوچانە و گەڕانەوەی ئاسایش و ئۆقرەی پاراستنی جانی هاوڵاتیان. پێویست بوو خۆی هەوڵی ئەوەی بدایە هێزی پێشمەرگە و بە هەمانجی لەگەڵ ئاسایش و هەواڵگری عراقی ئاژی پاراستنی ئەو ناوچانەی